هرمی کوردستان بۆ تا شوێنێک بۆ سەختکردنەوەی ئۆتۆمبیلە لێدراو نخمبووەکان. هێنانی ئەو ئۆتۆمبیلانە لە ڕێگەی دەروازە نێودەوڵەتیەکان و بازگەکانی نێوان پارێزگاکانی عێراق و هەرێمی کوردستان ڕۆژ بە ڕۆژ لە زیاد بووندایە، بێ ئەوەی هیچ پشکنینێک بۆ مەرجەکانی سەلامەتی ئەو ئۆتۆمبیلانە بکرێت. تایرانەی کە داغڵە بوو یا ئێستا کە داغڵیشە بە بەردەوام، هیچی سیستەمی مەزبووت و یا سیستەمی سڕی ڕێگەوبان و سەرژادەی تیان نییە. یان لەو سارانەیە کە نمونەیە لە بەردەمانە پێشتر بۆم باس کردی کە شێوازەکەی چۆنە. تەبعانەما ڕێک ئەم پارچەی ئێمە فڕی ئین، ئەوە ئێستا پارچەی تازەی خراوەتە سەری، بۆ لەبەرەوەی پارچە کۆنەکە هیچ زەمانەتێکی ڕوحیتیان نییە بە خەڵکی ئەوەنە تەنانەت ئەگەر سەڵمەترێکیش بەسەر جادەیە بڕوە. ڕۆژانە ژمارەیەکی زۆر لەو ئۆتۆمبیلانە دەبرێن بۆ لای فیتەر و شوێنەکانی چاکردنەوەی ئۆتۆمبیل و فیتەرێکیش دەڵێت. زۆرینەی ئەو ئۆتۆمبیلانە تەنها بەڕووکەش بێکێشن و بەشێکی زۆریان هیچ مەرجێکی سەلامەتیان تێدا نیە. سێ بەشی کێشەیان هەیە، کێشەی زیاتر پلێتیان هەیە، دەعمەکە دەم بەتان و بەدەن و شتەی ئەمەی هەمووی تێگەچێت ڕاستی ناکەن و بەتەواوەتی. لێرۆ هەمان کات پاوردەبووەکەی تێگەیات دامەکاری سۆپەکەن بڵێن ئەم سۆپانەی بەتاوەتی چا ناکەنەوە، هەروەها کەزای خەنەوە سەری. هەل لە دوبەی کە هێنن مارەسیەکانە چنێنن و کەشێکی جوانی بووەکەن، سێ بەشیشیت هەیە بۆی نەکراوە، لێ بۆی بکات مەجای هەبێ بۆ یەکە بەس ئەگەر بکرێت و نێتە وڵاتەوە هەر زۆر باش. بڕیارە بە گوێرەی بڕیارێکی وەزارەتی ناوخۆی هەرێمی کوردستان لە ڕۆژی یەکی حەوتەوە هێنانی هەموو جۆرە ئۆتۆمبیلێکی لێدرا و چاکرا و ژێراوکەوتو بۆ هەرێمی کوردستان قەدەغە بکرێت. بەپێ ئەو بڕیارەش ڕێگە نادرێت هیچ ئۆتۆمبیلێک بەبێ پشکنینی پێشوەخت و مۆڵەتی تایبەتی وەرگرتنی ژمارە بهێنرێتە ناو هەرێمی کوردستان. ڕیاری وەزارەتی ناوخۆ سەبارەت بە هێنانی ئۆتۆمبیلی لێدرا و ژێراکەوتو کە لە خاڵەستوونیەکانی هەرێمی کوردستان بڕیارە لە یەکی حەوت بەدواوە ئەم ئۆتۆمبیلانە لە خاڵەستوونیەکان داخلی هەرێمی کوردستان نەکرێن و لە بەڕێوەبەرانەتەکانی هاتووچۆ کاری تۆمارکردنیان بۆ نەکرێ. ئێمە چاوەڕێتی ئەو کاتە ئاکەین و بڕیارەکە بڕیاری وەزارەتی ناوخۆیە کە لە دوای بەرواری یەکی حەوتی 2019 ئەم ئۆتۆمبیلە لێدراوانە و ئۆتۆمبیلانەی کە ژێراکەوتوون نێنە هەرێمی کوردستان و کاری باری تۆمارکردنیان بۆ نەکرێت لە ناو بەڕێوەبەرانەتەکانی هاتووچۆ. کاتێک ئەم ئۆتۆمبیلانێک هات ناو هەرێمی کوردستان و لە خاڵەستوونیەکان هاتە هەرێمی کوردستان و وەزارەتی بازرگانی و گومرک پشتگیری کرد کە ئەم ئۆتۆمبیلانە کاری تۆمارکردنی بۆ بکرێ، ئەرچی بەڕێوەبەرانەتەکانی هاتووچۆیە کە ئەم ئۆتۆمبیلانە تۆمار بکات. بەپێی ئاماری بەڕێوەبەرایەتی هاتووچۆی سلێمانی لە ساڵی 2018 زیاتر لە 43,000 ئۆتۆمبیل هێنراونەتە سلێمانی و ژمارەیەکی زۆریان لە ناوچەکانی خوار و عێراق و دوای دەستکاریکردنیان لە سنوورەکانەوە هێنراونەتە ناو شارەکانەوە. سانیا کەریمی، KNN سلێمانی.